لە بڕگەی دووەمی فەرموودەکەدا پێغەمبەری خوا علیه الصلاة والسلام فەرمووی ومعافا فی جسدی هەر کەسێ بەیانی کردەوە لەناو ئەمن و ئەماندا بوو پاشان لەش ساغیش بوو لەش ساغ بوو لەش ساغی نیعمەتێکە تەنها ئەو کەسە دەیزانێ قەدرەکەی کە نەخۆشە ئەو کەسە قەدری لەش ساغی دەزانێت کە لە نەخۆشخانەکان کەوتۆتەوە ئێستا خوا شیفایان بدا ئەو کەسە قەدری لەش ساغی دەزانێت کەوا ئێستا پەککەوتە بووە ناتوانێ بەسیترین کاری خۆی بۆ خۆی بەدەستی خۆی ئەنجامی بدا ئەو کەسە قەدری دەزانێت بۆیە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام فەرمی هەر کەسێ بەیانی کردەوە لەناو ئەمن و ئەماندا بوو وە لەش ساغیش بوو کەواتە لەش ساغی گرنگە بۆیە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام فەرمووی دوو نیعمەت هەن مەغبون فیهما کثیر من الناس زۆرێک لە خەڵکی لێی بێ ئاگان وازیان لێ هێناوە نازان قەدری ئەو نیعمەتە نازان الصحة والفراغ لەش ساغی لەش ساغی بەڵام بیر ناکەینەوە بۆیە جارێ پیاوێ چوو بۆ لای یەکێ لە تابعی شەکوای حاڵی خۆی کرد حاڵم زۆر خراپە زۆر بێتاقەتم ناڕەحەتم ژیان نییە و گوزەران نییە و چۆن ئەمڕۆش ئەو خەڵکە ئەو قسانە دەکاتەوە فەرمی باش دوو چاوت پێ بە 100 هزار درهەم دەیفرۆشی تی نەوەڵا تی دوو دەستەکەت بە 100 هزار درهەم دەفرۆشی تی نەوەڵا تی دوو قاچەکەت بە 100 هزار درهەم دەفرۆشی تی نەوەڵا ئەی دەکتیتە بزانە تۆ لەناو چ نیعمەتێکدای تۆ لەناو چ گەورەیەکی فەزل و بەخششی خوادای کە بەسەریدا کردووی بۆیە ئینسان کاتێک کەەوە ورد دەبێتەوە اینجا دەزانێت خوا چ نیعمەتێکی لەگەڵ کردووە ئیسلامیش فێرمان دەکە بۆی ئا قەدری ئا ئەو کارە بزانین کاتێک ئەو قەناعەتەمان بۆ دروست بێ کە سەیری ژێروی خۆمانە بکەین پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام دەفەرموێ لا تنظروا إلى هو من هو فوقكم سەیری ئەو کەسە مەکەن کە لە سەروی خۆتانەوێ لە دنیادا لە پلە و پایەدا لە دەوڵەمەندیدا سەیری ئەو مەکە ولكن انظروا إلى من هو أسفل منكم سەیری ئەو کەسە بکە لە ژێروی خۆتەوەیە تۆ نانت هەیە خانووی خۆت هەیە لەناو نیعمەتێکدای سەیری ژێروی خۆت بکە کەسانێک هەیە ئەمڕۆ دەناڵێنن پارە و نانێکیان نییە پارە و نانێکیان نییە بۆیە دائیمەن فێر بە سەیری ژێروی خۆت بکە کە ئەو کاتە وا بوو ئینجا دەزانی ئا تۆ لەناو چ نیعمەتێکدا سەیری نەخۆش بکە نەخۆش ئەها چەند نەخۆشێک هەیە کە دەچیت دەتەوێت سەردانی بکەی لە ماڵەکەی خۆیدا دەڵێن وەڵا لە ژوورەکەی ئەو دیوە دکتۆر مەنعی کردووە سەری لێ بدەین دکتۆر مەنعی کردووە بۆ چونکە ئەوەی لەش ساغی بی نەیماوە تۆ بچی توش تۆش توش دەبی ها بۆیە لایان مەنع کردووی کەواتە نیعمەتێکی زۆر گەورەی لە دەست چووە تۆ قەدری بزانە کە خوای گەورە و میهرەبان بە تۆی داوە بە تۆی داوە لە کاتی لەش ساغیدا عیبادەتی خوات زۆر پێ دەکرێ شەو نوێژت پێ دەکرێ ڕۆژوت پێ دەگیرێ خێر و خێراتت پێ دەکرێ قسەی چاک دەکەی ئەو زمانە ئەو زمانە دەتوانی قسەی چاکی پێ بکەیت چەندان کەس هەیە ئەمڕۆ لاڵ بۆ لاڵ ناتوانێت ذیکری خوا بکە یادی خوا بکە پەککەوتە بووە ئەوەندەی تاوان کردووە پەککەوتەشە تازە ناتوانێت استغفر الله بکە هەر خوای گەورە و میهرەبان لە تاوانی ڕابردووی خۆش بێ کەواتە قەدری بزانە چاوت دەستت گوێچکەت هەرچی کەوا بەسەرتەوە هەیە ئی خوایە چانێ ماڵ و منداڵت نەخۆش نییە خێزانت نەخۆش نییە لە خەستەخانە نەکەوتۆتەوە باوکت پیر و پەککەوتە نەبووە لەبەر دەست و خۆی نانی خۆی پێ ناخورێ خۆی پێ پیاک ناکرێتەوە دایمەن ئەوها بیر بکەوە لە ژیان ئەوها بیر بکەوە بۆیە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمی معافا فی جسدی.